بنای خوای گورو مهربان خوندکارانی خوشویس لە ویدیوی دووەم لە بەشی چوار لەوانە یەک لە بیرکاری یانزەی وێژەی بە خزمەتتان گەیشتینەوە. باسی لاسەنگەی ئاوێتە ئەکەین ئەگەر بە پرسیار بیداواتە بەم شێوازە بڵێ شیکاری بکە و وێنەی بکە. خوێندکاری خۆشەویست لە یانە واتە ئەگەر بەرەو سەرەوە بێ لە وێنەکە باسی وێنەکەکەم لە وێنەکەدا ئاراستەی تیشکەکان پێچەوانە دەبێت، واتە توو بەردەوام ئەمەوتمان ژمارەی بچووک لای چەپە، ژمارەی گەورە لای ڕاست، پێچەوانێجێکی بۆ لای چەپە، ئەوەکەی دیکە بۆ لای ڕاستە. وێنەکەی بەم شێوازە بەردەوام دەردەچێ. ئەگەر هەر پرسیارێ وێنەکە بەم شێوازە دەرنەبوو دەرنەچوو، ئەوەدا واتە پرسیارەکە هەڵی تێدایە. و بۆی و ئەگەر بۆ خوار بێ ئەوە ڕوبەڕوویەکە، واتە دانەیەکی ئەمە بچووک ئەمە گەورە هەردگی دژی یەکە ئەدالە یەک لەیرەدا، چکو ئەمە هاوبەشە. بۆ نووسینی کۆمەڵەی شیکار لێرە ئەڵێی ئێکس ئەگەر بۆ بان بێ ئەمە ژمارەی بچووک ژمارەی گەورە، ئەڵێی ئێکس بچووکترە واتە و لێرە گەورەترە. لە یەکەم ئەمە بچووک ئەنووسی لێرە گەورە، چکو ئەمە بچووک ئەمە بە ئێکسە خوێنتووە، ئەڵێی ئێکس بچووکترە لە ژمارە بچووکەکە و ئێکس گەورەترە لە ژمارە گەورەوە، چکو ئەمە لێرە خوێن ئەمە ئەم لا ئەگرێتەوە و ئەمەش ئەی لا ئەگرێت. ئێستا ئەبێ بڵێ ئێکس بچووکترە لەم ژمارە بچووکە و ئێکس گەورەترە لەم ژمارە گەورە. بۆ ئێرە حەسرێگەی واتە لە نێوان بچک و گەورە، ئەڵێ ئێکس گەورەترە لە ژمارە بچکەکە و بچووکترە لە ژمارە گەورەکە. واتە ئەتوانی تۆ ئەمە لەبەرکەی هەر کاتێ ئەگەر بۆ سەرەوە بوو ئەمە ژمارەی بچووک ژمارەی گەورە، ئەمە ڕووەکانی هەردگی بەم شێوازیە بۆ لای چەپە، و ئەگەر بۆ خوار بێ ئەوە هەردگی بۆ لای ڕاستە، هەردگی بۆ لای ڕاستە. و ئێستا ئەگەر ئەمەش نەتوانی لە بەریکە یا لە بیری چوو، ئەتوانی لە کاتی نمونەکانە تێبینی ترتە دەینێ کە ئەتوانی شیکاری کەی. خوێندکاری خۆشەویست ئەمە یەکسەر بێ ئەم یانۆمانە یەکسەر بیکە دوو بەشەوە. ئەمە بەشێکی ئەمەشە بەشێکی هەر لایە بۆ خۆی شیکارکە. ئەم لایە هیچ پەیوەندی بۆەوە نیە تەنیا لە کاتی نووسینی کۆمەڵەی شیکار لەگەڵ پرسیارەکەدا. دێنە سەر ئێرە ئەمە موجەبیەکە، ئەیبەمە ئەو دی و ئەوێتە ساڵب یەک سێ کەم یەک ئەکاتە دوو، هەردوو لا دابەشی دوو. زۆر زۆر ئاسانە، ئێکس ئەکاتە گەورەتر و یەکسانە بە یەک، ئەمە یەکەم دانەی. دووەم سێ ئێکس ئەمە ساڵب چوار، ئەیبەمە ئەو دی و ئەوێتە موجەب چوار، حەفتە و چوار ئەکاتە بیست و یەک، هەردوو لا دابەشی سێ ئەکاتە ئێکس بچووکتر و یەکسانە بە حەوت، ئەمە دووە. ئێستا تێم وێنەی یەکەم هەر یەکی وێنەی ئەمە یەک مەیە لەگەڵ حەوتە، یەکەکە خەمە لای چەپ یا یەکەکە وێنەکەم ئەمە یەک، بازنەکە پڕێکەمەوە پاشان حەوتەکە ئەمە حەوتەکە پڕێکەمەوە. مادام بۆ خوارە هەردگی دژی یەکە، ئەوە بەرامبەر یەک. ئەگەر ئەمە تش لە بیر چوو ئەڵێن کاکە ئەمە ئەڵێ ئی بۆ یەکەکە بۆ خۆی یەکە ڕووی ئاوایە کە واتە یەکەکە ئاوا دەرەچێ، ئێکسەکە بۆ لای چەپە ئەمەش ئاوایە کە واتە ئاوا دێ هەمان شیکار. ئەگەر ئەوە تش لە بیر لەبەر شینەکەی کێشت نییە لێرە توانی بە تێبینی ڤیدۆی ڕابردوو بەم شێوازە شیکاری کەی. ئێستا تێی بۆ کۆمەڵەی شیکار بەم شێوازە ئەنووسی، ئەمە چونکە ڕووی لە خوارە واتە ئەمە نێوانێتی هاوبەش وەرەگری، ئەڵی ئێکس گەورەتر و یەکسانە بە سالبیەک و گەورەتر و بچکتر و یەکسانە بە حەوت، لە نێوان یەک و حەوتە. مادام وایە کە واتە بۆ خوارە ئەبێ ئاراستەکانت بۆ لای ڕاست بێت. نمونەی دواتر بەینیکە هەرکێ بۆ خۆی شیکارکە یەک ئەبەمە ئەو دی و ئەوێتە ساڵب یەک بیست و یەک، یەکی لێ دەرکە بیست، هەردوو لا دابەشی پێنج، ئێکس گەورەترە لە چوار، ئەمە یەکەمی. ئەمەکەی دیکە موجەب دوو ئەوێتە ئەو دی و ئەوێتە ساڵب دوو، ساڵب یەک و ساڵب دوو ئەکاتە ساڵب سێ، هەردوو لا دابەشی سێ ئەکاتە ئێکس بچووکترە و یەکسانە بە ساڵب یەک. ئێستا دێم وێنەی یەکەم ئەمە چوار ساڵب یەک،
جمارة بچوكا كلاي چپ جمارة گورا كلاي راست بردوام هل إيل جمارة غان سالب يك ليري شوال لوري سالب يك پر يكا مو بوكيو يا بولاي چپا بمشي وازا اوش بمشي وازا چوار پر ناكا مو بولاي راستا تا بولاي راستا چوانا ينوسي علي اكس بچوكترو يكسانا اما خوي اكسان اتا ما شاقر اما اللي رج بيخوينو اما علي اكس بشكتر يكسانا بسالب يك ليرا علي اكس بشكتر يكسانا بسالب يك ام اكس هاو بشوار اقري ليرش علي اكس قورتر يكسانا بشوار تما شاقا اما اكس اما يماكي بشتي لي كرده ليرش ار بشتي لي كرده وليرا روي لا اكس كردوا ليرش ار روي لا اكس كردوا بلان بيك رستا اي نوسي دينا سر نموني دواتر هل كيبو خوي حل اقام خوين كاري خوشويس تما شاقا زور زور آسانة پینج او ما او دیو اوه تا سالب پینج سی پینجی لیدر که سالب دو هر دولا دابش سالب دو شکا پیشی اکسا که سالب دو که پیشی اکسا که سالب دو لگل سالب دو را اکس مادام دابشی سالب اد کرد مادام پیتا کت سالب ام نشانه اکسا بیتو اما بیچکا ابیتا گورا دابشی سالب یک اکاتا یک اما دانه یکی پینج اوما اودیو اکاتا موجب پینج سالب دوانزا و موجب پینج اکاتا سالب حود اکس اکاتا بچکتره لسالب حود تم عشاکا اما عکسو نبو چونکا پیتاکت موجبه اصده یک میه لگل سالب حود بچککا للای چپ سالب حود پر ریناکا مو بوکیوی بولای چپا یک پر ریناکا مو بوکیوی بولای راستا و اتوانی دیش هر سالب حوت ويكد دا ما دام اما بو سر ويا دانيكي بولاي راستا دانيكي بولاي چپا وليرش بو دينسر نوسيني كومالي شيكار بيك رستا ليرا اما اكس غورتر ليك اما اكس غورتر ليك اما اكس بجكتر لسالب حوت اما اكس بجكتر لسالب حوت اتواني اوابكي اما اكس سالب حوتك ليرتيا یک کل ایره دیه بچوک لیره گوره لوره استا اما علی چی اکس بچوک تیره پشتی لی اکس اگه کرده اما پشتی لی اکس که اما روی لی اکس اگه کرده اماش روی لی اکس اگه که زور زور آسانه سالب یک و چوار اما سالب یک اما چوار اما اکس بو سالب یک پشتی حالی پشتی لیگه اکس آنه اما روی حالی روی لیگه زور زور آسانة ليرا حوتو يك أما ياك أما حوت أما إكس بو يكك ريالي ريالي إكسك ريوك اللي إكسك وخوي يكسانا الروكي ليرا بشتيالي لمرش بشتي لإكسك بو حوتك بشتيالي طب زور زور آسان ما نكردو لو آسان ترنابيه اگر كوانم هبية سي نمونم داوة كزوزو گرنگا اما نمونية تريشا اما كوانانيا ليرا اما لاي چب بوخوت حلقا ولاي راستش بوخوت اما سالب دو اروات او ديويتا موجب دو سالب چل دو لقل موجب دو اكاتا سالب چل اما شا سالب دي هر دولا دابش سالب دا اما هل اگر ريتو اكاتا اكس قولتر و اكسانا بچوار ام ديم سالب نو قولتر اما سي و شش اكاتا نو دابش سالب نو يكين اميش هل اگر ريتو اما اي قولي ابيتا بيچوك چكو دابشي سالب نو يكم اكاتا سالب يك استي اميواني يكم سالب يك مي لقل چوارا خطي اكيشم بالي ريوني كتابتي بكم سالب يك ديتا ايرا بيچككا يكساني ها لقل ابالي پر يكمو بوكيويا بولاي چپا بولاي چپ چوار يكساني لغلاي بالي پريكمو بوكيويا بولاي راستا او تماشاكا بولاي راست يوني يكم باش استدیم خوند کاری خوشه است کاملا شکار چون نوسم
بە هەنگاوی پێشتر ئەتوانی بنووسی ئەوە وێنەکەیەتی و بۆ سەروێدانێکی بۆ لای ڕاستدانەیەکی بۆ لای چەپە تەماشاکە سالب یەک و چوارمێ لێرە ئەنووسم سالب یەک لێرەش ئەنووسم چوار لێرە چی ئەنووسم ئێکس بۆ هێماکەی تێم ئەڵێم بۆ چوارەکە ڕووی لە ئێکس کردووە کەواتە بۆ چوارەکە ڕووەکەم لە ئێکس بۆ سالب یەکەکە پشتی لێی کردووە کەواتە ئەمەشە پشتی لێکەم بەردەوام دانەیەکی ڕوالی دانەیەکی پشتی لێتی نمونەی دواتر کەوانەم هەیە سەرەتا دێم خۆم لە کەوانە ڕزگارەکەم هەر دانەیە بۆ خۆی شیکارەکەم دوو کەڕەتی ئێکس دوو ئێکس دوو لە یەکدانی چوار هەشت ئێکس کەم چوار ئێکسە بە مەلای چەپ ئەم ئێکسە ئەڕواتە ئەم دیم ئەوێتە سالب ئێکس سالب هەشت ئەڕواتە ئەم دیم ئەوێتە موچەپ هەشت دوو لێدەرکردن یەک یەکەکە سالب چوار موجب هشت اتوانی به حاسبه اکات چوار اما دانه یکی اکس بچکتر لە چوار دیم دانه لە راست شکاره کم چوار لە یک دان اکس چوار اکس و دیابا ام چوار لە یک دانی هر دیگه کم چوار کرتی یک اکات چوار ام دیم دو اکس کو هشت اکس بولای چپ جماره بولای راست دو اکس دیتا ایدیم اکات سالب دو اکس موجب چوار اروات او دیو اویت سالب چوار چوار لێدەر کردن دو ئەکاتە دو ئێکس هەشت لێدەر کردن چوار ئەکاتە چوار هەردوو لا دابەشی دوو بۆ ئەوەی ئێکسەکە بە تەنیا بمێنێ دوو لەگەڵ دوودا ئەڕوا ئێکس گەورەتر و یەکسانە چوار دابەش دوو دوو ئەمیش دووەمی ئێستا ژمارەکان چەند مەیخوێن کاری خۆشەویست دوو چوار دوو لای چەپ چوار لای ڕاست دووەکە بازنە پڕێکەمۆ بۆ کوێیە بۆ لای ڕاستە بۆ لای ڕاست چوارەکە بازنەکە پڕی ناکەمەوە بۆ کوێیە پشتەکەی بۆ لای چەپ بۆ لای چەپ وەتوانین بێژین بۆ خوارە هەردگی بەرامبەر یەکە ئێستا ئەوە وێنەکەم تەواو بوو ئێستا دێمە سەر کۆمەڵەی شیکار چەند مەیە دوو چوار ژمارەی بچووک ئەمە دوو ژمارەی گەورە ئەمە چوار لای چەپ بەردەوام ژمارەی بچووکە لای ڕاست بەردەوام ژمارەی گەورەیە بۆ هەموو کات و ساتێ ئێکسە نووسم ئێستا تێم بۆ دووەکە بۆ ئێکسەکە ڕووالی لە دووە بۆ ئێکس ڕوویالی کەواتە ئەکاتە ئەمە وەکو خۆی یەکسانە بۆ چوارەکە بۆ ئێکس پشتیالی کەواتە بەم شێوازە تەماشاکە بەم شێوازە دەرچووە نمونەی دواتر کە زۆر زۆر ئاسانە چەندێ نمونە شیکار کا خوێندکار ئەوەنە دڵنیا بێ و ئەوەنە کۆنتڕۆڵی خۆیە کار بەتایبەت لە کاتی تاقیکردنەوە چوار ئەبەمە ئەو دیو ئەوێتە سالب چوار بیست چوار لێ دەرکە شانزە هەردوو لە دابەش چوار ئێکس گەورەترە لە هەشت ئەمە لای چەپ لای ڕاست ئەمە شازدەیە ئەبەمە ئەو دیو ئێتە سالب شانزە سالب دوو سالب شانزە سالب هەژدە دابەش نۆ هەردگی چکو ئەوە نۆیە ئەکاتە ئێکس بچکترە لە سالب دوو تەماشاکە خوێندکاری خۆشویست ئێستا ئەو دوو ژمارەی کە هەیمە هەشت و سالب دووە کامنی بیچووکە سالب دوو سالب دوو لای چەپ ئێرە هەشت ئیسە دێمە وێنە سالب دوو بازنە پڕی ناکەمەوە بۆ کوێیە بۆ لای چەپە کەواتە بۆ لای چەپ هەشت بازنە پڕۆ ناکەم پشتەکەی بۆ کوێیە بۆ لای ڕاست و ئەتوانی بێژی بۆ سەرەوەیە مادام وایە لایەکی دانەیەکی بۆ لای ڕاستە دانەیەکی بۆ لای چەپ کۆمەڵەی شیکار نووسینی من ئەم شێوازەم پێ باشترە ژمارەی بچووک لای چەپە نووسی ئەمە سالب دوو ژمارەی گەورە لای ڕاست ئەمە هەشت ئەمە ئێکس ئێستا تێ بۆ سالب دووەکە پشتیا لە ئێکس کەواتە پشتی لە ئێکسکە هەر خۆی بێرە پشتی لە ئێکسە و لێرە ئەمە ڕووی لە ئێکسە ئەمشە ڕووی لە ئێکسە بەردەوام دانەیەکی ڕا ڕووی دانەیەکی پشتی لێیەتی ئاسانترین ڕێگە کۆمەڵی نمونەمانداوە خوێندکاری خۆشەویست خۆت ئەتوانی بۆ خۆت شیکاری بکەی کە زۆر گرنگە شیکاری ئەم لاسەنگە ئاوێتە بکە شیکاری ئەم لاسەنگە ئاوێتە ئەمە شیکاری لاوە لاسەنگەیەکی ئاساییە ئەمە لاسەنگەیەکی ئاوێتەیە ئەمە لاسەنگەیەکی ئاوێتی بەڵام ئەمەوێ تێبینی لەسەر تەنیا نمونەی پێنج بدەم کە وێنەی داوە وێنەی کام لاسەنگە دەنوێنێت دوو دیەیس تەماشاکە زۆر زۆر ئاسانە ئەمە بۆ بەشێ لە خوێندکاران زۆر زۆر قورسە بەڵام ئێستا من زۆر زۆر ئاسانێکم خوێندکاری بێ وێنەی کە ئەمە وێنەکەنی لەسەر وێنەکە شیکارەکەی بکە ئێکس بنووسە باش ئەمە لێرە سالب دووتەیە بێگومان ئەمە بیچکە
أمشى قوري أميك أمك أو هاي أما سالب دو واتا أما ينكم أو هاي ينكم شو أنا بشتي ليدي شكا ألين ألين أما إكس قوري ترى ولا راستا أما قوري ترى لا سالب دو أو دريجي كينو كواتا أما يوتا قوري ترى وأمشى بويك بولاي شابا بيشوك ترى كواتا بشتي ليدي بشت لا إكسا كواتا أولام الراسة قد يكما يا بنو عتر عليهم إكس تما شاكا أما سالب دوا أمشى يكا أما ليرة علي أما إكسا كدان ليرة أما بو إيلا بولاي راس بولاي راس تواتا قوري ترى واتا رويل بو سالب دوا رويل إكسا وأما بيشوك ترى بشتي لا إكسا كواتا علامكت أبيت إيرا أميدا كم خون كاري خوش يوست أم فيديو أنا تانيا أول نبي كلام موبايل كت يا لابتوب كاي سيدي بكي بلكو استبونا قلم ورقة بينا نموني يك بنوسا شيكاري كا أول مكان شم دعوة نموني دو شيكار كا نموني سيا شيكار كا نموني شوار شيكار كا و أو كاني بيشو تريش بقرر أو بون نمونا فيديو كا جوان نمونا كا بنوسا فيديو كا راجرا شيكار كا تعوب كا باشان بيت مع شايب كا اما باشترین رگه بو خوندن تا قلم و دفتر نگری تا دستوا محالا فیر بی ورین مایه ترم اویا بشه لخوند کار خوشه وستکان زور جار که ام ویدوانا ابینن لقطاب خانه و لپولا گوه نگرن من هرگیز لگل او دانیم که لپولا گوه نگری قطابی واتا قطاب خانه هر قطابی لپول گوه نگری زور قرص لمپول لمانی منه سودی کی باش باش ورگری نالیم سود ور نگری سود ور اگری بلکو بلاموکو اونی کلا قطاب خانه چل خو لگیو لما مصابر رزگان بگری ما مصابر رزگان شتی باش و جوان دنسون و خویان مندو دکن بیگمان اما ابیت هاوکاری بو اوی بتوانی بجوانی و بباشتر لبابتکا تی بگی خونکارانی خوشویست تا وانی دو لبشی چوارم بخوای گروتان دست پیرین خواتان لگل.